لرا پایتەختا هەرێما کوردستانی هێرش قادر نوچەگانی مەدێ بمەرابە هێرش سپێدە باش هێرش زانیاریان ڕۆژێ لە جەم تەچنە بەڵێ شوان سپێدە باش زانیاریەکانی ڕۆژ لە شاری هەولێر وا بڕیارە ئەمڕۆ پارتی دیموکراتی کوردستان با سەرۆکاتی فازڵ میرانی سەردانی یەکگرتوو ئیسلامی کوردستان بکا کە بۆ سەردانیکردنەکەی پارتی بۆ لای یەکگرتوو لەسەر دوو پرسە یەکەمیان بۆ سەرخۆشی ئاراستەکردنی یەکگرتوو ئیسلامی کوردستانە بەهۆی کوژدانی دکتۆر وشارەوە دووەمیشان بۆ ئاساییکردنەوەی دۆخی هەرێمی کوردستانە کە لە دوای پەیامەکەی بارزانیەوە لایەنە سیاسیەکان کەوتوونەتە خۆیان بۆ ئەوەی بتوانن کۆبوونەوە ئەنجام بدەن و کۆبوونەوەی یەکەمی پارتیش لەگەڵ یەکگرتوو ئیسلامی کوردستان دەبێت ڕاوبۆچوونی یەکتر وەرە ژیرە لەسەر ئەوەی ئایا چ هەنگاوێک بنرێ بۆ جێبەجێ کردنی پەیامەکەی بەرزانی کە داوای لەلایەنەکان کردبوو گۆڕانکاریەکان لەنێو هەرێمی کوردستاندا بکرێ بۆ ئەوەی دۆخی هەرێمی کوردستان لەم دۆخە چەقبەستووە ڕزگاری بێ هەر ئەمڕۆ وا بڕیارە کەسوکاری دکتۆر هۆشیار و ئەو لیژنەیە کە یەکگرتوو ئیسلامی کوردستان پێکی هێناوە بۆ سەرپەرشتیکردنی کەیسی کوژدانی دکتۆر هۆشیار سەردانی ئاسایشی هەولێر بکەن لەگەڵ ئاسایشی هەولێردا دابنیشن بزانین لێکۆڵینەوەکانی ئاسایشی هەولێر بەچی گەشتووە ئەمە دوای ئەوە دێ کە ئاسایشی هەولێر ڕاگەیاندراوێکی بڵاو کردەوە دوو کەس لە تاوان بە تۆمەتباران دەستگی کراون کە یەکێکیان هاوکاری بوو یەکیشان تۆمەتبارە سەرەکیەکەیە بە کوشتنی دکتۆر هۆشیار و دانی بە تاوانەکەی ناوە ئەمڕۆ لیژنەکە و کەسوکاری دکتۆر هۆشیار لەگەڵ ئاسایشی هەولێر کۆ دەبنەوە ئەمڕۆ چلەی ماتەمینی بۆ یەکەمی شەهیدی ئۆپراسیۆنی کۆنتڕۆڵکردنەوەی مووسڵە شاری هەولێر دەبەستێکەوە بڕیارە هەریەکە لە کۆسرە ڕەسوڵ عەلی و هەروەها هێرۆ ئیبراهیم ئەحمەد و فازڵ میرانی لەوێ ئامادە بن وتاریان هەبێت لەسەر شەهیدەکانی شەڕی داعش کە ئەمانە ئەم حەوت کەسێ کە شەهید کراون یەکەم شەهیدی شەڕی داعشن دوای ئەوەی وەزارەتی ناوخۆی حکومەتی هەرێمی کوردستان بڕیاریدا بۆ لە ماوەی 60 ڕۆژدا ئەو ئۆتۆمبیلانەی کە سزای سەرپێچیان لەسرە دەبێت لە ماوەی 60 ڕۆژدا پارەکە بگێنن بە بەڕێوەبەرایەتیەکانی هاتووچۆ ئەیگەنانە دەست بەسەر ئۆتۆمبیلەکانیان دەگرێت وا بڕیارە ئەمڕۆ ژمارەیەک لە پارێزەرانی خۆبەخش لە شاری هەولێر لە بەردەم دادگای هەولێر گرتبوونەوەیکی ناڕەزایی دەرب ئەنجام بدەن لە بەرامبەر ئەوەدا ناڕەزایی دەرببڕن لە بەرامبەر ئەو بڕیاری وەزارەتی ناوخۆدا کە ئەو بڕیارە بۆ ئێستا و بۆ دۆخی ئێستا گونجاو نییە هەر ئەمڕۆ لە شاری هەولێر بڕیارە پێشنگایەکی تایبەت بکرێتەوە بە شوێنەوارە دێرینە قەڵاکانی هەرێمی کوردستانی عراق ئەو قەڵانەی کە لە هەرێمی کوردستان دەهان چ لە هەولێر و لە ناوچەی گەرمیان و لە شارەکانی دیکەی هەرێمی کوردستان ئەمڕۆ پێشنگایەکی فۆتۆیی تایبەت بوو شوێنەوارە دێرین و قەڵانە دەکرێتەوە لە هەرێمی کوردستان بەڕێوەبەرایەتی تەندروستی هەولێر ئەمڕۆ بەسەر قوتابخانەکانی شاری هەولێردا دەگەڕێت لەگەڵ گەڕانی بەسەر قوتابخانەکاندا بۆ هۆشیاریدان بە خوێندکاران و قوتابیان لە پاکڕاگرتنی ددانەکانیان و فەچی ددان و معجونی دەمودانیش بەسەر خوێندکاراندا دابەش دەکرێت لەلایەن بەڕێوەبەرایەتی تەندروستی هەولێرەوە شوانەمانە زانیارەکانی شاری هەولێر بوون بەڵێ هێرش سپاس بۆتە